ئێستا گەیشتنی کەسوکاری ئەو دیلانەن بۆ لای دیلەکانی خۆیان و لای بۆ لای کوڕ و کەسوکاریان. ئەمە ئەو دیمەنانن کە لە کوردسات نیوسەوە ڕاستەخۆ پێشکەشتان دەکرێت، دیمەنی بەیەک شادبوونەوەی دیلەکانن لەگەڵ باوک و کەس و کاریاندا. دیمەنی سەرنجڕاکێشن. زادان ئەگەر بیتە لای منەوە بووی ئەو دیمەنانە دیمەنی زۆر دەیبینن. ئێستا ئەم پێشمەرگە دیلانە ماڵە ئازیزەکانیان دەبینن. قوربان بەخێر بێن. کەسوکاری ئەمە خۆشحاڵی و فرمێسکی شادی کەسوکار و ئەو دیلانەن کە غەزال، دیمەنەکان خۆیان نەتوێن، ئێمە ناتوانین هیچی تر بڵێین. ئەم کاکەی کە ڕزگار کراوە ڕووکەیتە لای ئێمە. ئەمەیان چی؟ ئەگەر ڕووکەیتە کوڕتە. قوربان، ئەمە کوڕمە باوانە. باشە، 96 ڕۆژە کوڕەکەت نەبینیوە، ئەمڕۆ چی دەڵێی بە هێزەکانی دژەتیرۆر وە کوڕەکەت شاد بوویتەوە؟ شانازی پێوەکەم کوڕەکەم هاتیە تۆ، بوومە قوربانتان، خوا لێتان وەزیاکا یا ڕەبی. کوڕەکەم شاو بووە بلێلمە لە خۆشیان بوومە قوربان. تۆ لە چاوەڕوانە بووی براتە؟ لە چاوەڕوانی ئەوەدا بووی ئەم ڕزگاری بێ؟ ناوەڵا، زۆر مەمنونی دژە تیرۆرم، زۆر مەمنونی دەزگای دژە تیرۆرم، زۆر مەمنونی کاک لاورم، مەمنونی کاک پۆلادم، زۆر مەمنونی یەکێتیم. هەتاکو مردن ئەمە لەبیر ناچێتەوە. ئێمە وەکو تاقانەیەکی ئەنفال زۆر مەمنونم، زۆر زۆر مەمنونین، دەست و چاویان خۆش بێ. دوایە هەمیشە یەکێتی و دژە تیرۆر پارێزەری سەرۆماڵی هاوڵاتی. ئارەوەڵا بێگومان یەکێتی هەمیشە هەر یەکێتی بووە، دژە تیرۆر هەموویان سەرکەوتوو بن، هیوای تەمەندرێژیان بۆ خوازم یەک بە یەکیان. ئەگەر هاوکارم بێتە پێشەوە، من ئەمەی ئەم دیمەنە. ئەمە مناڵی تۆیە؟ کوڕ منی، برا منمانە کشتیان هەمویان. شەڵا ئیتر دووبارە من دەبارەیەکەم وەڵێم، یعنی سوپاس سایش دژە تیرۆرەکەم، کاک لاوەر، کاک پۆڵا، کاک دلێر. بەڕاستی کارێکیان کردە نەکردەی، یعنی ناتوانانی دەری بڕی، بەڕاستی ناتوانانی دەری بڕی. ئەلێرۆ دەستخۆشیان لەکەم و پیان ئەڵێم و هەموو گەلی کوردستان ئەڵێم، ئەوەی ئیسم یەکێتی، ئەوەی بەناوە یەکێتی، ئەوەی ئەڵێ یەکێتیم، با بزانێ یەکێتی چی کوڕێکەوە توانێ لە تەنگانە بگە پێێتە، ئەتوانێت لە بیرت نەکە، ئەتوانێ یعنی خۆی بداتە کوش لە پێناوتە دەرگا. بەڕاستی کاک دلێرم لێرە دەستخۆشیەکەم، هاتە دە سنوورەکەی داعشەکان و ئێمە لەو تەنگانە باوشی بۆمان کردێتەوە، یعنی کارێکی کردە نەکردەی. کەس و کاریم دیلە ئازاد بووانە چی دەڵێ؟ والله مش سپاسیان ئەەکەم، دەستیان خۆش بێ، یاخوا سەرکەوتوو بن کشتیان، دژە تیرۆر، شێخ لاوەر، کشتیان، کاک پۆڵا، دەستیان خۆش بێ، زۆر سپاسیان ئەەکەم. ئەوانەی سێمە دڵمان خۆشە ئەمڕۆ. وەڵا زۆر سوپاس یەکێتیەکەم، کاک لاوەر، کاک پۆڵا، زۆر زۆر مەمنونیانین. ئەم پیاوەتیانە قەت لە بیر ناکەین، زۆر زۆر سوپاسیانەکەین، دەستی ماندووبوونیان ماچەکەین.